کار و چالاکیەکانی ڕێکخراوی ژیما، کە ڕێکخراوی ژیما ڕێکخراوێکە هەم بایەخ بە بواری ژینگە ئەدا هەم بە بواری وەرزش. لە ئێستادا و لە ماوەی ساڵانی ڕابردوودا وەک پێشتر ئاماژەم پێ لە بواری ژینگە و لە بواری وەرزش چالاکی زۆری هەبووە و ڕۆڵی هەبووە لە پاراستنی ژینگە، ئەمە جگە لەوەی لە وەرزشیشدا چەندین خولی جۆراوجۆری کردووەتەوە کە ئێستاش خولەکان بەردەوامە. بە سوپاسەوە دکتۆر ڕزگار تۆفیق سەرۆکی ڕێکخراوی ژیمامان لەگەڵایە لە ستۆدیۆ. دکتۆر سڵاو لێبێ، سوپاس کاتی خۆت بێمە بەخشی. زۆر سوپاس دکتۆر. من ئەمەیە پرسیارت لێ بکەم سەبارەت بەوەی کە هەفتەی ڕابردوو هەفتەیەکی پڕ چالاکی و ئێنەرجیتان هەبووە، بەڵام پێش ئەوە ئەگەر بە کورتی باسێکی ڕێکخراوەکەم بۆ بکەی. ڕێکخراوی ژیما و گەشەپێدانی وەرزش لە ساڵی 2016 لەسەر دەستی من و چەند کچایرزانێکی پێشینەی ینی سیوای نوێ دامەزرا. ئامانج لەو ڕێکخراوە ئەو بوو بەشێک لە ئیستقلالەتی خۆمان وەرگین بەدەر لەو بیرۆکراسیەی کە لایەنەکانە هەبوو. ئەو بوو سەرکەوتوو بین لە دامەزرانی یەکەمین ڕێکخراوی وەرزشی کچان و ژنان لە عێراقا، یەکەمین ڕێکخراوی وەرزشی کچان ئێمە. بەشی ژینگە و بەشی ڕاهێنانمان تیا دامەزران. بەشی ڕاهێنان گرنگی بە مناڵەکانەیە بۆ پێشخستنیان لە ڕووی سایکۆلۆژیەوە، لە ڕووی کۆمەڵایەتیەوە، لە ڕووی مەهاریەوە وەکو یاری باسکتبۆڵ، ئینجا پاشان لە ڕووی بەدەنیەوە، پاشان لە نوخبەی ئەمانە باشترین لە عەدەدی ئەمان باشترین نوخبە هەڵبژێین کە نوێنەرایەتی هەڵبژاردەی عێراق کە ئەوە تا ئێستێ زۆرینەی یاریزانەکانی هەڵبژاردەی عێراقی کچان یاریکەری جیمان و کچی سلێمانین. بەشی ژینگەش گرنگیدان بوو بە دوو سێ لایەن، یەکەم خۆڵ و خاشاک پاککردنەوە، دووەم گۆڕینی ئەو کەلتوورەی کە لە پێش 2016 هەبوو بە فڕێدانی خۆڵ و خاشاک و بە شکانەوەی دار و نەمام. بڵاوکردنەوەی هۆشیاریش لە هەمان کاتدا. بەڵێ، کارێکی زۆر زۆر گەورەمان کرد لەو بوارە. ئێستاش وردە وردە ئەو چواردەورەی خۆمان کە مەساحەیەکی زۆر گەورەیە، هۆڵەکانی قڕگەکە تەقریبەن 4 دۆنم و شتێکە، وردە وردە سەوزەکەین، جگە لەوەی کۆمەڵی هەڵمەتی زۆرمان لە شوێنەکانە کردووە بۆ دار و نەمام ناشتن. ئەمە کورتەی ڕێکخراوی ژیمایە کە ژیمای لەسەر دامەزرا. بەڵێ دکتۆر، لە ئێستا و لە ڕابردووش کێ هاوکارتانە؟ دەتوانم بڵێم تا ئێستا هیچ لایەنێکی پەیوەندیدار هاوکاری ڕێکخراوی ژیمای نەکردووە. ئێمە لە ڕێکخراوی ژیما بڵێن یاسایەکمان دانا، ڕێکارێکمان دۆزیەوە بۆ ئێمە خۆمان بژێین لە سەرەتایە. ساڵی 2016 بۆ خۆتزانی داعش هاتبوو، وەزعی عێراق بە گشتی و کوردستانیش بە تایبەتی زۆر زۆر خراپ بوو. ئەوە بوو ئێمە ڕێگەیەکمان دۆزیەوە بۆی کە بڕێک پارەی مانگانە لە دایک و باوک وەرگین لە بەرامبەر ئەوەی کە ڕاهێنان و مەشق و هوشیارەکەی کە باسم کرد لە ڕووی ژینگەییەوە، لە ڕووی ئەخلاقیەوە، لە ڕووی هەموو بوارەکانەوە فێری مناڵان ناکەین. بڕێک پارەی کەمە، بەڵام ئەم پارانە کە کۆبێتەوە ئەچێتە ئەم پرۆژانەی کە ئێمە جێبەجێمان کرد. جاروبار لەم لاو لەو لایە کۆمەڵێک کەس هاوکاریمانەکەن. بۆ نمونە ڕێکخراوی هیوا فاوندەیشن هۆڵەکەی بۆ تارتان کردین کە ئەوە بەڕاستی من لێرەوە زۆر زۆر سوپاسی کاک هیوا و ستافەکەی یەکەم. کۆمەڵێک کەسی کە وەکو بەڕێز هەڤاڵ ئەوبەکر پارێزگاری سلێمانی هاوکاری کردین بە بڕێک پارە بۆی پاسێک بکڕین بۆ ڕێکخراوەکە پێشتر. بەڵام ئەگەر بڵێ وەکو fund و وەکو ئیدامە پێدانی ئەم ڕێکخراوە هیچ لایەنێک هاوکاری نەکردوین، جگە لەوەی کە ئێمە لە ئیتحادی عێراقی بە حکومی هەڵبژاردەی عێراقین بڕێک نەسری کەممان بۆیە مانگانە بۆ یاریزانەکانی هەڵبژاردەی عێراق کە توانین کامپی پێ بکەین، توانین جلوبەرگی پێ بکڕین، توانین تۆپی پێ بکڕین، ئەتوانین درێژە بە کاروبارەکانی. بڕەکە کەمە بەڵام باشە بۆ ئێمە باشە لەو کاتەی. دکتۆر من دوێنێ و پێرێ research ی خۆم کرد، ئەوەی ویستم کە مەبەستمە پرسیاری لێ بکەم بە دیاری کراوی، جگە لەوەی کە بەڕێزتان خولی وەرزشی وەک ئاماژەت پێ باسکتبۆڵ بۆ خوێندکارانەکەنەوە لە سەرجەم تەمەنەکان کە دواتر ئەو پرسیارەشم ئەبێ ئاڕاستەت یەکەم، لەگەڵ ئەوەشا پەروەردەی وەرزشی پێشکەشی خوێندکارەکان ئەکەن کە ئەمە جێی دەستخۆشیە، ئەگەر بکرێت ڕوونکردنەوەیەکم لەسەر ئەوە. لە ڕاستیا من خۆم کوشتەی دەستیەوە بووم کە ڕاهێنەرەکانم فێری سەرباری ڕاهێنان. بەڵێ. دوو شت دوو لایەن زۆر گرنگە، لایەنی کۆمەڵایەتی و لایەنی سایکۆلۆژی. هەر کاتێک لایەنی سایکۆلۆژی بەهێز بوو یاریزانە یا ئەو مناڵە ئەتوانێت بەرەنگاری ئاستەنگیەکان بێتەوە. لەناو ساحەشە ئاستەنگی هەیە، تۆ ڕاکەی بۆی تۆپێ لە من بسەنی، ئەمە ئاستەنگیە. تۆ خۆتم پیاکێشی بۆی تۆپەکە بەری یا لەوانەیە بمخەی بە ئەرزە، ئەمە ئاستەنگیە. لە ڕووی سایکۆلۆژی ئەگەر بەهێز بم زوو هەڵەسمەوە، بەڵام ئەگەر ترسنۆک بم ئەترسم تا کۆتا یاری کاریم بۆ ناکرێ. یەکێ لەو ئاستەنگیانەی خۆم وەکو یاریزان تووشم بوو وەختی خۆی ڕاهێنەرەکانمان ئەو شتانەیان فێر نەکردین. بواری کۆمەڵایەتی کاتێک کە تۆ قسەزان و زمانزان و لەبلەبان بی کورد و تەنی ئەتوانی بەرەنگاری شتەکان بیتەوە، توانی بۆ نمونە بۆ نمونە ئێمە بەڕووی سەرجەم ئاڵنگاریەکان بیتەوە. بەڵێ کە چینە تورکیا تۆ توانی قسە لەگەڵ یاریزانە تورکەکان بکەی، توانی لەگەڵ حەکەمەکانە قسە بکەی، ئەتوانی contact بکەی، بەڵام ئەگەر شەرمن بی لەوانەیە هەر نەوێری بچیتە هۆڵەکەشەوە. بەشێکی کە زۆر زۆر گرە لایەنە پەروەردەیەکەیە، بواری ئەخلاقی چییە؟ یاریزان ئەبێ لە هەموو کەس بە ئەخلاقتر بێ، وەرزشەوان ئەبێ لە هەموو کەس ئاکاری بەرزتر بێ. سەیری کریستیانۆ ڕۆناڵدۆ کە 39 ساڵە بێ بە 40 ساڵ لەناو یاریگایە بەردەوامە. ئەتوانم بڵێم پابەندترین یاریزانە لە جیهانە لە ڕووی پەروەردەیەوە، لە ڕووی ئەخلاقیەوە، لە ڕووی کۆمەڵایەتیەوە. تەنانەت ئەو یاسا خۆراکیانەی کە ئەو دایناوە کوڕێکی گەنج و مناڵێکیش نایکا، هێندە ملتەزیمە بەو شتانەوە. گرنگ بوو ئێمە. مۆدێلێکی نوێ بێنە ناو ڕیاضی سلێمانی و عێراقەوە. تەنها ڕاهێنان نەبێت. نەخێر، کە بگرەمانە ئەم فاکتەرانە خۆی سەرکەوتووترە لە ڕاهێنان. هەر کاتێک تۆ لە ڕووی پەروەردەوە، لە ڕووی سایکۆلۆژی، لە ڕووی کۆمەڵایەتیەوە یاریزانێکە دروست کرد، تاکێکە دروست کرد، گەورە و کرد، پەروەردە و کرد، گۆشی کرد بۆ بواران لەناو ساحە ڕەنگە تۆ لەسەر تەسەروفاتی هەر ئەوەی وای کردووە کچێکی 16 ساڵ لەگەڵ کچێکی 25 ساڵ توانێت یاری کە لێ بێرێت. ئێمە ساڵی پار بە ڕێژەی تەمەنی 17 ساڵ کاکام بتوڵی عێراقمان بردەوە، لە هەموو تیپەکانی عێراقمان بردەوە بە ڕێژەی 17 ساڵ، لە کاتێکا بتوڵەکەی پێشکەوتوان بۆ پێشکەوتوان یانی سەرو 20 ساڵ. ئەمە چییە وا ئەکا؟ ئەو کاریزمایە، ئەو کاراکتەرەیە کە ئێمە بۆ ئەو کچانەمان دروست کردووە. زۆر زۆر گرنگە سلێمانی کە شای ڕۆشنبیریە ئەم پرۆژانەی تیابێ، ئەم پرۆژانە زەرورە. بۆیە ئێمە کە ڕێکخراوی ژیمامان دامەزراند سەرەتا بە گاڵتە جاڕی و بە نوعێ سێرەکرا، ئێستا ڕێزی لێ گیرێ. لە دوایین کار و چالاکیمانە کە کرێ قسەی لەسەر ئەکەین، 75 بۆ 80 مناڵ چۆتە هۆڵێکەوە لە یەک بەشی بچووکی فیستیڤاڵێکی يوم المرأة الرياضي کە لیژنەی مساوات کردی، ئێمە بەشدار بووین، ئێمە بەشی شێرمان بەرکەوت. چی وا ئەکا ئەمانە ڕووبا؟ وەکو پێم وتی ئەو بوارە پەروەردەی و سایکۆلۆژی و کۆمەڵایەتی. ئەمە کاریگەری تەواوی لەسەر خوێندکارەکانیش هەیە. بە دڵنیاییەوە ئەو کەسانی کە لای ئێمەن لە کوڕ لە کچ و بە تایبەتی کچەکانیش لە داهاتووە بن بە دایکێکی زۆر مەزن، چونکە ئەم خیبراتانەی کە تەراکومەکە وردە دەکۆبێتەوە لە لەشیا و لە مێشکیا و لە جەستەیا هەمووی نەقڵەکە بۆ مناڵەکانی کە ئەو پەڕی سەرکەوتنە بۆ ڕێکخراوی ژیما بە بڕوای من. بەڵێ دکتۆر لەسەر چەند ئاست خولەکانتان کردووەتەوە؟ ئێمە تقریبا 130 مناڵمان بە عموم هەیە، هاوینان ئەمین بە 250 ئەوانە عەدەدمان. بەپێی ئاستەکانە دکتۆر؟ ماشەڵا زۆر زۆرە. بەڵێ خواروو دوانزەمان هەیە، خواروو شانزەمان هەیە، بۆ کوڕانیش خواروو دوانزەمان هەیە، بەڵام سێ level ی کەمان هەیە کە ئەمانە بەهرەمەندەکانن لە کۆی گشتی ئەم هەڕەمە با بڵێن دەستەبژێرەکرێن. بەڵێ قاعیدەکەی بەرفرانە بەڵام لوتکەکەی تیژە. عەدەدێکی زۆرمان هەیە لە خوارو لە یاریکەر و لە مناڵ کێن، لەمانە دەستەبژێرەکرێن سەرەکەون بۆ سێ level، level ی A، level ی B، level ی C. level ی A بریتیە لەو یاریزانانی خوارو 18 ساڵن کە ئەمانە ئەکرێ بچنە پاڵەوانێتی عێراقەوە، بچنە پاڵەوانێتی جیهانەکانەوە. مانگی ڕابردوو ئێمە لە سەڵتەنەی عومان بە ناوی هەڵبژاردەی عێراقەوە لە سەیفسیا بەشداریمان کرد، دووەمی عەرەب بووین. ئەو نوخبەی کە ئێمە برمان بۆ ئەوێ لە هەموو تیمەکانی بردووە جگە لە میسڕ نەبێت، طبعاً کەسیش لە میسڕ ناباتەوە. بەڵێ. ئەوەنە بەهێزن، تیمێکی زۆر بەهێزیانەیە. ئەم لوتکەیە بریتیە لەوە، بۆ کوڕانیش ئومێدمانە، خوارو دوانزەمان دروست کردووە، بە ئومێدین تیمێک دروست کەین mini basket ئەم هاوینە وەکو هەنگاوێکم بیان بین بۆ ئێران بۆ ئەوەی قاڵیان کەین لە یاریەکەیە. وەکو کەمپ، کەمپیش، بەڵێ، کەمپێکیان بۆ کەمپێکی بکەن دکتۆر. ڕاهێنان و پاڵەوانێتی بکەین لە فیستیڤاڵێکی بەڵێ. mini basket بەتەمای ڕێخین. لە داهاتوو ئەگەر هاتینەوە بتوانین نوخبەیە دروست کەین بەلانی کەم بۆ یاری سێفسیە کە چوار یاریزانە، بۆی بتوانین لەوەشا ئەنجامێکی باش لەسەر عێراق و ناوچەکە بەدەست بێنین. کورت و موختەسەر ئێمە هەرەمێکی فراوانمان هەیە، هەرەمەکە بریتیە لوتکەیەکی تیژ کە نوخبەکەیەتی کە سەرکەوتن بەدەستێنێ وەکو ئەنجام، بەڵام بنکە فراوانەکەی ئەو کۆمەڵە یاریزانانەی کە لە سلێمانی بە سەدان و سەدان پەیوەندیەکە کەواتە ساڵ لە دوای ساڵ قۆناغ بە قۆناغ ئەو خوێندکارانە وەرەگیرێن بۆ نوخبە. بەڵێ لە 8 ساڵە 8 ساڵە ئێمە توانیومانە هەموو هەڵبژاردەی عێراق داگیرکەین بە کچان. ئومێدمە کە بتوانین لە 8 ساڵی داهاتووە ئەگەر ماین لە کوڕانیشا بتوانین بەلانی کەم 4 5 یاریکەرمان بچێتە هەڵبژاردەی عێراق و چکە سلێمانی هەمان و نیمانە بەس یەک یاریزانە ئێستا حالیان لە هەڵبژاردەی عێراق. بەڵێ دکتۆر وەک خۆت باست کرد کە چەندین یاریزانی بەتواناتان هەیە، کاتی ئەوە نەهاتووە یاریزانی ئێمە بچێتە خولە ئەوروپیەکان بە تایبەتی خولی ئیسپانیا بێت وەک خۆ شارەزای خولی ئەوروپای باسکتبۆڵ وەکو ئاست کە بەهرەمەندی باشی تایە؟ دڵنیایی ئێمە یاریزانمان هەیە، ئێستا ئێمە دوو سێ یاریزانمان هەیە توانێت دەوری ئەوروپی شاری کە لە عومری خۆیە، بەڵام کێ ئەو بوارە ئەڕەخسێنێ خۆی؟ یان کۆنتاکت بۆ نمونە هەڵبەت ئەو یانە زلهێزانە تیمی کەشافیشیان هەیە. بەڵێ ئەمساڵ هەر ئەمساڵ کاکەم ئەمساڵ بیدایەتەکەی لە ئێران و لەیانەی تیرۆش دوو یاریزانمان بانگ کرا کە بۆ خولی لاوانی ئێران کە یەکێکە لە خولە هەرە بەهێزەکانی ئەم ناوچەیە بەشدار بن وەکو professional، بەڵام ڕێک نەکەوت. یەکێتی باسکەی ئێران قەراریە کە محتەریفەی تیا نەبێ لاوان بۆی کچەکانی خۆیان ئیسفادە دەکەن. من دڵنیام لە چەند ساڵی داهاتووە تەسەورێکم لە سێ چوار ساڵی داهاتووە کچەکانمان بەم بن بە پێشکەوتوان، چونکە حالیان مناڵن. دڵنیام یانەکانی چواردەور بە تایبەتی سووریا و هی ئێران و هی لوبنان و تورکیا و تەسەورێکم بەڵێ ئەگەر ئەوەش نەبێ ئێمە خۆمان نوخبەیەکمان بۆ دروستە بێ هەڵبژاردێکی عێراقی بەهێزی تۆکمە کەم هەڵبژاردەیە کە ئەچێ یاریەکە دڵنیا بە focus یان ئەچێت سەر چاوە چێت سەریان و هەڵبژێرێن بۆ شوێنەکان. بەڵام لەمە گرنگتر ئێستا ناو ژیما و ناو سلێمانی، ئێمە گەر وا بکەین سلێمانی بکو لوبنان بێ بە شاری باسکتبۆڵی کچان مەسەلەن بناسرێ بە کچانی سەر لە تێنەسی من دکتۆراکەم دکتۆراکەم لە تێنەسی خوێن بەڵێ لەوێ ئەو شارە شاری Lady Vols ی پێڵێن Lady Volunteers ئەو شارە ناسراوە بە یاری باسکەی کچان. سلێمانیش ئەگەر بتوانێت بە بە سومبولێکی گەورە لەم ناوچەیە ئەو کاتە توانین خۆمان دەورێکی محتەریفین دروستکەین زۆر لە دەوری ئەوروپا بەهێزتر. بۆنە ئەتوانێ هەر هۆڵە وەرشی تیاکرێ و هەر سەروەتە مرۆیەکەیە کە تۆ هەتەکە کچەکانە و یاریزانەکانە و ڕاهێنەرەکانە و ئیدارەکانە. کەمێک عەقڵیشت هەوێ لە ستراتیجا لە بینینی داهاتووە زایدەن کۆمەڵێک fund کە بخرێتە بەردەستێ بۆی بتوانی کارەکانی پێوە بەڕێ بکەی من ئومێدمە بە عەکسەوە ئێمە نەیاننێینە دەرەوە خۆمان لیگێکی زۆر زۆر بەهێز لە عێراقا دروست کەین. دکتۆر لەو بارەیەوە پرۆژەتان پێشکەش بە حکوومەتی هەرێم و لایەنە پەیوەندیدارەکان نەکردووە؟ من چەندین کامە پرۆژەیە کە ئەبێت کاری لەسەر بکرێت بە جدی؟ بڕوا بکە من چەندین جار یەکێتی باسکی عێراق بە proposal ی ژیاوم نەتێ بە وەرەقە ژیاوم نەتێ کار لەسەرکردنی ئەو پرۆژانە کەمێک هەزمکردنی هەرسکردنی قورسە بۆوان گرانە لەبەرەوەی جۆرێک لە مبالغە تێگەن لەو قسەیە خۆی هەموو هەنگاوەکان بۆ دەست پێکا وەختی خۆی پات سەمەد کە ڕاهێنەری هەڵبژاردەی بڵێن زانکۆی تێنەسی بووە کە ئەم Lady Volunteers ەی دروست کردووە لە پێنج fan ەوە دەست پێ دەستی پێکردووە پێنج جمهوریەوە پێنج کەس چوە سەیری یاریەکانی کردووە لە سەرەتاوە لە 74 کە دەستی پێکردووە بەڵێ لە 2010 1198 بردنەوەی هەبووە 15000 fan ی هەبووە ئێستا بۆ بە 19000 fan یش چی وای کردوە لە پێنجەوە بگەیتە 15000 fan ئەڵبەتە 15000 fan یعنی 15000 عایلە کە دەوری ئەم پرۆگرامەیان ناوە. بۆ نمونە پات سەمەد یەک حەملەی sponsorship ێ کرد، داوای donation ێ کرد، بڕێک پارە بەن، یەکی ئەگەر دۆلارێک بۆ 100 دۆلار بەی، ملیۆنان دۆلاری کۆ کردەوە بۆ تێنەسی. چۆن ئەم ڕاهێنەرە ئەو کەسایەتیە بەهێزەیە کە بتوانێ ئەوە بکا، ئەو هەنگاو بە هەنگاوەیە کە وەکو جۆرێک لە قادرمە، ستراتیج قادرمەیە، دووربینی قادرمەیە، پلە پلە سەرەکەوی بۆ سەر، step by step. بەڵێ پلە پلە سەرەکەوی بەسەرەوە تا ئەگەیتە لوتکە، گەشتە لوتکەی تر ئەڕۆی، نامێنیت تۆ تیایا. لەبەرئەوە تێنەسی یەکێکە لە تیمە بەهێزەکانی نەک ئەمریکا، یەکێکە لە تیمە بەهێزەکانی جیهان کە زانکۆش هەر چوار ساڵ جار یاریزانێک ئەڕوا نامێنێتەوە، وەکو دەوری WNBA نی بڵێ وەڵا عەقدی بۆ کەم مێنێتەوە. لە ناو زانکۆیەکا تۆ بتانی ئەو تیمە بەهێزە دروستکەی ئەو هەموو fan ە لە خۆت کەی کۆکەیتەوە. سلێمانی شارێکی زۆر گونجاوە بۆ ئەم بوارە کاکەکان، لەبەرەوەی ئێمە خەڵکی مسەقەفمان هەیە، خەڵکی تێگەشتوومان هەیە، شارەکە خۆی شاری culture ە، شاری education ە، شاری پەروەردەیە، شاری ڕۆشنبیریە، شارێکە ئەکرێ شتی لەسەر بنیاد نی. سلێمانی ئینگلیز ئەڵێ fruitful لە سەرجەم ڕووەکانەوە کاریگەری هەیە لەسەر ئەوەی کە ئێمە توانیمان مەسەلەن بۆ نمە پێشتر یانێش کچ بێ ڕاضە بکە دایک و باوکان ئەترسان لە لە بوارەکە ئەترسان لە خەڵکانسان ئێستا خۆیان پەلیانەگرانێن ئەی ناتوانین لیگێ دروستکەین بە دڵنیاییەوە ئەم پێشکەش کردووە بەڵام هەرسکردنی زەحمەتە ئومێدمە لە چەند ساڵی داهاتووە بتوانم قەناعەتیان پێ بە هیوای دکتۆر من پرسیاری کەم هەبوو بەڵام کاتمان نەماوە سەرکەوتوو بن. سپاس بۆ بە هیوای بەردەوامی. زۆر سپاس بۆ بەڕێزتان. زۆر سپاس.